نامی شرمزاری خۆم بۆ گەنجان لە بریدا سەڵاتداران سڵاو ئەی گەنجی کورد بەر لەوەی شەرمەزارە بم ڕێگەم بە شانازیت پێوە بکەم سڵاو ئەی گەنجی پێشمەرگە ئەی بێ موچە ئەی قارەمان سڵاو ئەی گەنجی گەریلا ئەی بێ ناس ئەی سەربەرزی سڵاو ئەی گەنجی شەڕڤان ئەی تەنیا ئەی ئومێد سڵاو ئەی گەنجی قوربانی دەستی مێژوو جوگرافیا ئەی قوربانی لە سێدارە دراوی ڕژێمەکان ئەی ئاواری ناو چوارگۆشەکەی مەیدانێ ئەی گەنجی بێشوێن بۆ بێشوناس سڵاو ئەی ماندووی ڕێگا و سەرکەشتیەکانی مەرگ سڵاو بە ناوی شەهیدانی هەر چوار پارچەوە بە ناوی سۆران و سەردەشت و کاوە و کەمانگەر و دوعاوە بە ناوی قارکابان و هۆزان سەرحەد و بەکرعەلیەوە بە ناوی خوێنی ڕژاوی بێگوناهی حەڤەی شوباتەوە بە ناوی ئەو کیژە عاشقانەی ڕۆژانە بەداخ و قەهری عەشقەوە ئەژین ئەسووتێن ئەکوژرێن سڵاو ئەی گەنجی ئاوارە من شەرمەزارتانم لە ڕۆژگاری ئەم دەسەڵاتدارە بێشەرمانەیە من شەرمەزارتانم کوڕ و کاڵی نیشتیمان ئێوانەی نیوەتان بە عەشقە چن بە بەرە و پیری مەرگە و نیوەتان بە ناچاری ئەم شەرمەزاری نامەیەتان بۆ نووسم و پێشکەشەکەم لە نیشتیمانێکە نە سەرۆک نە سیاسی نە حیزب شەرمەزارتان نابن من شەرمەزارتانم شەرمەزارم کە باوەشی دایک بە ئاسانی ئەگۆڕنەوە بە خەوتن لەسەر شەقام و باخەکانی غەریبیە دڵم لە دەمەوە خەریکە یێتە دەرێکە ئەڕۆن و شار و گوند و کۆڵان و یار و سەیرانگە و چاخانە و زانکۆ و یاریگاکان چۆڵەکەن لە نیشتیمانێکا کە نە سەرۆک نە سیاسی نە حیزب هەست بە گوناه و شەرمەزاری ناکات بەرامبەرتان من شەرمەزارتانم من لەبری ئەوان لەبری ئەو دەسەڵاتدارە بێدەنگ و بێخەمانە بەرامبەرتان لەبری ئەم کوێر و کەڕووڵاڵانە لەبری ئەم مەستبووانە بە داداشینی کورسیەکانەوە لەبری ئەم سەرخۆشانە بە کۆبوونەوە بێتامەکانەوە لەبری ئەم گەمەکەرانە بە ژیان و ئازادیمانەوە شەرمەزارتانم شەرمەزارتان ئەبم بەشکم تۆزێ ئەو دڵاشکاوەتان ساڕێژ بێت بەشکم کەمێک ماندوو بووتان بحەسێتەوە نیستە لەبری دەسەڵاتداران شەرمەزارتان ئەبم ئەوانەی کە ئەبوایە لەسەر کورسی و منبەرەکانیانەوە دابەزن و وەک ڕۆژانی هەڵبژاردن ماڵ بە ماڵ بگەڕانایە چۆن سواڵی دەنگیانەکرد لێتان پێتان بڵێن مەڕۆن ئەی سەروەتی نیشتیمانی ها ئەوە کارگە مەڕۆن ئەی داهاتووینەتەوە ها ئەوە چێڵگە مەڕۆن ها ئەوە کۆمپانیا مەڕۆن ها ئەوە بۆ ژیان هەزاران دەرگا مەڕۆن ئەیلاوەکان مامبورن کە ئەوەن دەبێ حشمت بین بەرامبەرتان مەڕۆن ئەیلاوەکان عەفوومان کەن کە ئەوەن دە ئازارماندان مەڕۆن مەڕۆن ئێمە ئەڕوین من ئیستا ئەبمەوە بە ئەکتەر و تەمسیلتان بۆ کەم بە درۆوە ئەبم بەوان کە شەرمەزارە بن کەوانین چونکە بەڕاستی ئەوان تەمسیلەکەن کەوان شەرمەزارتم کە هەوای پاک هەڵنابژیت کە دیواری قوتابخانە ڕوخێت بەسەرتا کە هێشتا گوندەکەت ڕێگەکەی خۆڵە کە پارێزگا تازەکەت بێ هۆڵ و بێ مۆڵە کە شوانێکی بێ ئایندەی بۆ کەژانەوە جوتیارێکی بێ حاصڵی تەماتەی کوردیت بۆ نافرۆشتێ شەرمەزارتم کە کارن نییە پارەی گیرفانن نییە لەم دۆزەخینەوتەیە هێشتا بە کامی دڵ عەشقێکن نییە خەستەخانە و جادە و سەفەری شارانن نییە فێستیڤاڵ و هۆڵ و شانۆ و باخچەت نییە تۆ کە ئەچیت بتە مەکتەب یەکەم ڕۆژ جاتەکەنەوە لە کیژە دراوسێکت لە زانکۆ دیوارێ بۆ دروسەکەن کە تەواوی ژەبی فرسەتی کارن نییە شەرمەزارم کە تۆ لەم نیشتیمانەیە ژوورێکی خۆتن نییە قەرەوێڵەیەکی خۆتن نییە کە چی هەر تۆ یەکە مەبیت و مناڵانی ئەوانیش زەنجین تۆ شەهید دەبیت و مناڵانی ئەوانیش ڕەنجین تۆی تە سەر شەقام و ئەوە بێت بە پەرلەمانتار تۆ ڕاپەڕیمت کرد و ئەوە بێتە خاوەنی شار شەرمەزارتم کە نازانی لەکوێ ژوان بکەی لە چاوی کێ ڕابکەی لە تۆمەتی کێ خۆ قوتارکەی شەرمەزارم کە نازانی سەما چییە قیتار چییە تەیارە چییە بەلەم چییە شارەکان چین شەرمەزارم لەوەی کە کرێخانوت نییە ئاوت نییە کارەبات نییە نەوت و بەنزینت نییە خەونت نییە سەفەرت نییە
گەلەریت نییە، شانۆت نییە، سینەمات نییە، لە شەقامەکانی شاپەیکرد نییە، ماچن نییە. شەرمەزارم لەوەی ئەو هەموو تراژیدیانەت هەیە کەچی ئازادیت نییە. شەرمەزارم لەوەی ئەگەر حیزب نەبێت، ڕێزت نییە، مافت نییە، دەنگت نییە. من لەبری ئەوان بەم شەرمەزاریەوە پێتەڵێم مەڕۆ. پێشمەرگە و گەری لاو شەڕڤان چاوەڕێتە مەڕۆ. کورسی و مەکتەب و زانکۆ و چاخان و کافتریا، هی باخچە و سەیرانگا، هی تۆن مەڕۆ. ئەوەی کە ئەبێت کورسیەکان چۆڵکەن پیرەکانن نەک تۆ. 2000 ئەی دەسەڵاتداران، من لەبری کورسیەکانتان، لەبری پرۆژە دروێنەکانتان، لەبری کردنەوەی دەرگاکانتان بۆ کۆچی گەنجان، لەبری دڵاری لەگەڵ سەروەت و سامانەکانتان، لەبری کۆشک و تەلار و ئەو هەموو تەلەحانە بێسوودەتان، لەبری ڕۆحکوشتنی ڕۆژانەی گەنجەکانمان، لەبری ئەو هەموو گەنجەی ڕایان کرد و دەرتان کردن لە نیشتیمان. من لەبری ئێوە شەرمەزارم.